وەکو وەفایەک بۆ یادکردنەوەی ئەو دوو شەهیدانی ئاڵا ئەو دوو هەڤاڵە تێکۆشەرە کە ڕوحی هەمیشە زیندوو بەرزەفڕیان کردە قوربانی خاک و نیشتیمان و سەروەرێگانی گەلی کورد. ئێمە وەکو مەڵبەند ئەمڕۆ بە بۆنەی ئەو یادەوە گردبوونەوەیەکمان کرد بۆ وەفایەک بۆ ڕوحی شادی ئەو دوو هەڤاڵە تێکۆشەرەکە ژیانی خۆیان ڕوحی خۆیان بەخت کرد لە پێناوی ئاڵا سەروەری خاک و گەلی نیشتیمانی کوردە.